ژمارەیەک لە کرێکار و وەستای بیناسازی لە بەردەم قایمقامەتی قەزای کەلار گرت بوونەوە. دەڵێن ئەوان نوێنەری سەدان کرێکارن و کێشەیان ئەوەیە کە ژمارەیەکی زۆر لە عەرەبی ئاوارە هاتوونەتە شارەکە و بە پارەیەکی کەم کار دەکەن، چونکە لە شوێنی خۆیان موچەیان هەیە و کێشەیان نییە لێرە بە هەر نرخێک کار بکەن. بەوەش بواری کارکردن بۆ کرێکارانی کورد نەماوەتەوە. مستفید حکومت نین، ئەگە مستفید حکومت باەن خۆی مش نەهات. ئێمە ئیشێک ئەگرین بە سعرێک ئەوان بە هەروە دانە بڵێن ئەگە بیگرین بە 20,000 ئەوان تێن ئەڵێن لە خواری ئەڵێ 10,000. یعنی وایانەیە کردو وە شارەکە ئیش هیچ ئیشێکیان بەدەست خەڵکۆ نێڵا، ئەوە علوەیە ئەناڵێنێ، ئەوە تەکسیە ئەناڵێن، ئەوە کرێکارە ئەناڵێن، هیچ ئیشێ ئەوان بۆ خۆیان ڕاتبیان هەیە، هەموو شتێکیان هەیە لە شوێنی خۆیانە. ئێمە لێرەکە هیچمان نییە، هیچ امتیازێکیان بۆ ئێمەشیان نێڵاسەوە. ئاوارەکان لە کەلار هەموو جۆرە کارێک دەکەن، بەهۆی کەمی نرخی شەوە خەڵکی زیاتر کار بەوان دەدەن. ئاوارە عەرەبەکان دەڵێن لێرە هیچ داهاتێکیان نییە و گوزەرانیان خراپە. کرێکارە کوردەکان زۆرینیان ئەندامی سەندیکای کرێکارانی کوردستانن، بەڵام عەرەبەکان ئەندامی هیچ سەندیکا و ڕێکخراوێک نین لە هەرێم. ئەوەش تاکە ڕێگایە کە سەندیکای کرێکارانی کوردستان بتوانێت بەرگری لە کرێکارە کوردەکان بکات. داوامان کردووە لە حکوومەت هاتنی کرێکاری عەرەب و بیانی سنووردار بکرێت. بۆ نمونە ئێستا ئەمان هەمویان ئەندامی سندیکان، ئەوانەی کە بۆتە هۆکاری ئەوەی ئەمانیان بێئیش کردووە هیچیان ئەندامی سندیکانین، ئەتوانن لە ڕێگای لایانی پەیوەندیدارەوە لەو ڕێگەیەوە ڕێگری بکەن بۆی ئەمانیش مافیان نەفەوتێ. بەرپرسانی حکوومەت لە کەلار هیچ ڕێگەیەکی یاساییان لەبەردەستدا نییە بۆ ئەوەی لە ڕێگەیەوە بتوانن ڕێگا لە کارکردنی ئاواری عەرەب بگرن، جگەلەوەی کە عەرەبەکان ئەندامی سەندیکای کرێکارانی کوردستان نین. هیچ ڕێگریەک نییە، تەنها ئەوە نەبێ ئەو وەستانەی خۆمان لێرە کرێکارەکان ئەمانە لە سەندیکا نوێنەریانە ڕەنگە ئەو وەستاوە کرێکارانی عەرەبانە دێن لێرانە خۆیانە ناموس نەکردی بێت لە لقی سندیکا کرێکاران، تەنها ئەو جیاوازی هەیە. سەندیکای کرێکارانی کوردستان لە گەرمێن ئاماژە بەوە دەکات کە ڕێژەی بێکاری لە دوای دروستبوونی قەیرانی داراییەوە زۆر زیادی کردووە، بەتایبەت لە دوای جەنگی داعشەوە، چونکە ژمارێکی زۆر لە ئاوارەی عەرەب هاتوونەتە سنووری گەرمێن و لە هەموو بوارێکدا بە نرخێکی کەمتر کار دەکەن. گەرمێن حەمەیپور NRT کەلار.